پۆستی سەرۆکایەتی هەرێم لە ماوەی ڕابردوو هەرچەندە لە ڕووی یاساییەوە دەسەڵاتێکی تەواوی پێدرابوو، بەڵام بە بۆچوونی یاساناسان سەرۆکایەتی هەرێم هیچ کام لە دەسەڵاتەکانی لە بەرژەوەندی گشتی بەکار نەهێناوە و ئەوەش پرسیاری گەورەی لەسەر دامەزراوەکە دروست کردووە و پێویستە ئەو سەرۆکایەتی ئەگەر هەبێت دەسەڵاتەکانی بچووک بکرێتەوە. ناوەی نامۆیە و جێگەی سەسوڕمانە لەم یاسایی و لەم یاسای کۆنەکە و لەمەیکەوە دیسان ئاکتیف کراوەتەوە جارێکی تر بە هیچ شێوەیە لەگەڵ بوونی ئەو دەسەڵاتە زۆرانەیە سەرۆکی هەرێم خاز نییە بۆ هیچ لێپرسینەوەیکی نە پەرلەمان بە هیچ جۆری لێپرسینەوەیەک. ئەمەیەکە بەڕاستی کێشەی گەورەی دروست کردووە و ئەمە بەڕاستی لەگەڵ سیستمی پەرلەمانیە ناگونجێ، چووکاکەن لە سیستمی پەرلەمانیدا دوانەی دەسەڵاتی جێبەجێکردن کە یەکێکیان دامەزراوی سەرۆکایەتی هەرێمە ئەبێ بۆ شێوەیە بێت کەوا دەسەڵاتێکی شکلی هەبێ، نەک خاوەن ئەو دەسەڵاتە فیعلیانی کەوا ئێستا کێنە هەنوو بەو شێوەیەکەوە یاساکە دیسان جارێکی تر ئاکتیف کراوەتەوانێ بە هەمان شێوازی پێشوو کردوێتی خاوەن دەسەڵاتێکی فراوان بەبێ ئەوەی خازە بێ بۆ لەپرسینەوە. لەسەر پرسی سەرۆکایەتی هەرێم بەشێک لە چاودێرانی سیاسی پێیان وایە لە هەرێمی کوردستان حیزب یاسا دیاری دەکات و لا بەرژەوەندی شەخسیش واژۆی لەسەر دەکرێت. ئەوەشی گرنگ نەبێت بەرژەوەندی هاوڵاتیانە و هەموو یاساکانیش بەڕێکەوتنی سیاسی پێشتر یەکلایی دەکرێتەوە. هەندێکیش پێیان وایە خودی دامەزراوی سەرۆکایەتی هەرێم لە سەرەتاوە زیادە بووە و دەبوو لە شوێنی کاراکردنەوەی سەرۆکایەتیەکە دابەشکردنی دەسەڵاتەکانی بەردەوام بووایە. هەموو ئەمانەی کە لە ڕابردوو بینیمان ئەم پۆستە بارێکی قورسە بەسەر پرۆسەی سیاسی لە هەرێمی کوردستان، نەبووەتە هۆی تەبایی و نەبووەتە هۆی بە مؤسسات کردنی حکومڕانی هەرێمی کوردستان لە ڕووی دارایەوە بارێکی قورسی خسۆتە سەرداهاتی هەرێمی کوردستان، بۆیە ئەوە بینیمان لە ڕابردوودا زیاد بووە و لە ئێستا زیادە و لە ئایندەش پۆستێکی زیادە. واتە پۆستێکە هەرێمی کوردستان پێویستی بەو پۆستە نیە لە حالەتی ئەمڕۆی نەبوونی پارە بۆ پرۆژە خزمەتگوزاریەکان، حالەتی ئەمڕۆی هەرێمی کوردستان ئەوە دەخوازێ کەمە بین ئەو دامەزرا و دەستگانەی حکومڕانی هەرێمی کوردستان کەم بکەینەوە بۆ ئەوەی زۆرترین داهات بڕوە بۆ پرۆژەکانی خزمەتگوزاری، بۆ دەرفەت، بۆ گەنجان، بۆ دامەزراندنی تازە، نەک پۆستی تردا بتارشین و خەرجێکی زۆری لێ بکەین و حکوومەتێکی فراوان دابمازرێنین هەمووی بەرپرس و موچەخۆر و پارەیەکی زۆر بڕوا، بەڵام وڵاتیش بە وێرانەی بەبێ خزمەتگوزاری گەنجەکان و بێ دامەزراندن بەو شێوە ژیان بەڕێبچێ. بەڕای زۆرینەی شەقامیش لە ماوەی چەند ساڵی ڕابردوو سەرۆکایەتی هەرێم لەگەڵ ئەوەی دەسەڵاتێکی بەرفراوانی هەبووە، بەڵام بە خراپی سوودی لێ وەرگیراوە. هەر ئەوە شەوای کردووە بوو ترێت دامەزراوەی سەرۆکایەتی هەرێم زیادەیە و پێویستە دەسەڵاتەکانی دابەش بکرێن و سەرۆکایەتی هەرێم لا ببرێت.